کشانەوەی ئەمریکا و رووسیا لە ڕێکەوتنامەی نێودەوڵەتی تایبەت بە موشەکی کورتمەودا و مامناوەند ناوەندە سیاسی و ستراتیژیەکانی لە مۆسکۆ بەخۆیەوە سەرقاڵ کردووە. جێگری وەزیری دەرەوەی رووسیا ئەمریکا تۆمەتبار دەکات کە ڕێکەوتنەکەی پێشێل کردووە. ئەمریکا دوای دوو هەفتە لە تەواوبوونی ڕێکەوتنی موشەکی مەودا کورت و مامناوەند موشەکی MK-41 تاقی کردەوە. هەرچەندە ئامادەکردنی ئەو موشەکە کلاودارانە چەندین مانجی دەوێ، واتە لەو کات ئامادەکراون کە ڕێکەوتن هەبووە لەسەر قەدەغەکردنی دروستکردنیان. ڕوونەکە ئەمریکا لە مێژە ئەو ڕێکەوتنەی پێشێل کردووە. چارەسەر لەم دۆخە ئەوەیەکە خۆگربین و رووسیاش ئەم سیاستە جێبەجێ دەکات. تاک لێیانە بەرهەمهێنانی ئەو چەکانەمان سڕ کردووە و تەمەشا دەکەین بزانین هاوپیشە ئەمریکیەکان تا چەند بەرپرسیارنە لەو دۆخە دەڕوانن. بە تێڕوانینی شارەزایەکی چەکی ناوکی دەرچوونی مۆسکۆ و واشنگتۆن لەم ڕێکەوتنە جیهان دەخاتە بەردەم قۆناغێکی هەستیارەوە. گرینگە پاش دەرچوون لەو ڕێکەوتنە بتوانین خۆگر بین، بەڵام پاش کشانەوەی ئەمریکا لە ڕێکەوتنی قەدەغی موشەکی مەودا کورت و مامناوەند ئەگەری هەڵگیرسانی جەنگی کتوپڕ چەند بار زیادی کردووە، بەڵام ئێمە وابەستەی ڕێکەوتنین، بۆیە توانە هێرشکردنە سەر ئێمەیان نییە. ئێمە هێمنانە خۆمان دەپارێزین. ڕێکەوتنی نەهێشتنی موشەکی مەودا کورت و مامناوەند لە ساڵی 1987 لە نێوان گەرباچۆڤ و ڕۆنالد ڕێیگەن واژۆکرا، لە سەردەمی پوتین و ترامپیش کۆتایی هات. پاش نەمانی ڕێکەوتنی نەهێشتنی موشەکی کلاوەدار دەرفەت بۆ خۆپرچەکردنی زیاتر دێتەکایەوە و بەمەش ئاسایشی جیهان دەکەوێتە بەردەم ئایندەیەکی نادیارەوە. خۆشەوی محەممەد، کوردستان 24، مۆسکۆ.